سل هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی هەشتەم. برای ئازیزم، خوشتی بەڕێزم، ئەی ئەو کەسەی کە دەتەوێت تەوبە بکەی، ئەی ئەو کەسەی کە دەتەوێت ئیتر پشت لە گوناه و تاوان و مەعسیەت بکەی، دەتەوێت جارێکی تر ڕوو لە پەروەردگارت بکەی، فەرمانەکانی خودا چیتر پێشێل نەکەی. هەر کاتێک، هەر ساتێک تاوانێک بە خەیاڵ و فکر و ئەندێشەت داهات، هەر ساتێک شەیطان وەسوەسەی خستە دڵتەوە و ویستی تاوان و گوناهێکت پێ ئەنجام بدات، لەو سات و کاتانەدا بیر لەوە بکەرەوە کە تۆ ئێستا جەنازەی، کە تۆ مردووی لە ناو دارەبازە و دارەمەیتدا لەسەر شانان، بەڵێ لەسەر شانی 4 کەس هەڵگیراوی. بیر لەو ساتەی خۆت بکەرەوە، بەڵێ سوبحانەڵڵا کوا هێزت، کوا وزە و توانات، کوا گەنجێتی و لاویەتیت، کوا لە خۆبایی بوونەکانت، کوا هێز و دەستەڵاتت، کوا پاسەوانەکانت، چیان لێ هات؟ هەموو ئەو شتانە بۆ کوێ چوون؟ ئێستا تەنانەت توانای ئەوەت نییە کە بە پێ بڕۆی، لە دەبی بە 4 کەس هەڵت بگرن، ئێستا بەڕێت دەکەن. بەڵێ بیر لەو ساتت بکەرەوە، بیر لەو کات و ساتە بکەرەوە هەر کاتێک ویستیت کە گوناه و تاوانێک ئەنجام بدەی. هیچ شتێک لەو کاتەدا سوودی بۆت نییە، تەنها کردەوەی چاک و عەمەلی ساڵح نەبێتن. وەڵڵاهی لەو ژیانەدا چەندە بژی 2 ساڵ، 3 ساڵ، نەخێر 10 ساڵ، نابا زیاتر 20 ساڵ، نەخێر 30 ساڵ، نا 100 ساڵیش ئەگەر بژی، بەخوا ڕۆژێک دێت هەر باردەکەی لەم ژیانەدا بێگومان بە دەبێ بە تەئکید لەم ژیانەدا بار بکەی. دەبێ ڕۆژێک لە ڕۆژان ئەو میوانە ناوەختەیە کە بە ناوەختی هەر دێت لە دەرگای ماڵت دەدات، تەق تەق لێ دەدات، بەبێ پێشەچی، بەبێ مقەدیمات، بەبێ ئاگادارکردنەوە، زوو بی یا درەنگ، ئەمڕۆ بی یا سبەی، چەندە تاخیر بیتن، چەندە دێر و درەنگ بیتن، ڕۆژێک لە دەرگای ماڵت هەردەدات. لەوانەیە لەو کات و ساتەدا تۆ نەخۆش بی، نا لەوانەیە ساغ و سەلامت بی، لەوانەیە لە سەفەر بی، لەوانەیە لە ماڵەوە بی، لەوانەیە هەژار بی، لەوانەیە دەوڵەمەند بی. لە هەر ساتێکدا بیتن، لە هەر حاڵەتێکدا بیت، لەوانەیە قورئان بخوێنی، ناوەڵا لەوانەشە گوێ لە گۆرانی بگری، لەوانەیە تۆ چاکە لەگەڵ کەسێک بکەی لەو ساتەدا، لەوانەشە لەو ساتەدا خراپە لەگەڵ کەسێک بکەی، ستەم بکەی، گوناه و تاوان بکەی. باوەڕ بکە ئەگەر لە تاوەری چەندین قاددا بی، لە تاوەرێک بی کە چەندە بەرز بیتن، لە بورجی عالیدا بی، هەر 4 دەورت پاسەوان بێتن، بێگومان بە ئەو مردنە دێت. كل نفس ذائقة الموت أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة.